لێستادا فەرمانگەی ژینگەی گرمیان لە پلانیدایە کە ئاماری وردی باڵندە و ئاژەڵەکێوەکانی دەڤەری گەرمیان بکە. بەڵام چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی و ڕۆژنامەنووسان و ڕۆشنبینان وای بۆ دەچن کە بەرپرسانی ناوچەکە بوونەتە هۆکاری قڕکردنی ئاژەڵ و باڵندەکێوەکان و ئەو پلانەی فەرمانگەی ژینگەی گرمیانیش پلانێکی سەرکەوت و نابێ. تاوان پیاو فەقیر ناتوانێت ڕاوکەم خۆم خەڵ دێ قەڵەمەم. ئاسک و ئاژەڵ کەوێ زۆرە لامان ڕاستی ینی من خۆم هامەوە لەگەر مەسوول نێ و یەکی دەست ینی دەستی نەڕوان ناتوانانی لە مەتەقە بێ ڕاوکە لێن بە شورتەی دارستانی ڕازی بەس بۆ ئێمە ئازای ینی بۆ پیاو فەقیر ئەگەر بەس من ئەوانە بکەن بەخوا خلال دو ساڵتر سێ ساڵتر ئەوەنە زۆرەوە ئەوەنە زۆرەوەن دواوش ئەگەر حکومەتیش بتوانانی مەدەن لە هاوینان ئەو بۆیان دابین کانی بیر بکە بیرەکان پاکە بکە ئەو بۆیان دابنا. ئەو چتانە بکە زۆر زیادەکە وڵا هەر تایبەت ئەوانەوێت کەسی دربیان نیە بە هیچ شێوە یەک ڕاو بکەن تەنها بۆ بەربەرسوو بۆ بەرپرس مەخەوەن بەڵام خەڵکی ترنا ئەوەی کە ئەبین رێ دیاردەی ڕاوکردن بەڕاستی من بە دەرەجە یەکەم بەرپرسانی حکمی و حزبی ناوچەکە و دەوروبەری ناوچەکەش بە بەرپرسی یەکەم ئەزانم چونکە ئەوەی ئەوان و کەس و کاری بەرپرسین لە ژێرناوی دەسەڵات و پشتگیری و واستەوە ئەتوانن ڕاو بکەن و ڕاویان بۆ بچێتە سەر هاوڵاتی تەبیعی ناتوانێت ئەوە بکات لە ڕاستیە جەردی ئاژەڵی کێوەکان بەڕاستی تا ئێستا پۆلیسی دارستان نەگەیشتووەتە ئەو ئاسەی کە بتوانێت سەد لە سەد ڕێگری لە ڕاوچیەکان بکا لە کوێ بتوانێت جەردێکی ئاژەڵی ژینگەش بە هەمان شێوە من ڕێکخراوێکی ئەو تۆ نابینم کە بە ناوی ژینگەوە بتوانێت ڕێگری لە ڕاوکردن بکات و یعنی سانسۆرێکی ئەو تۆ دروست بکەن کە ڕاوچیەکان نەتوانن بە ئازادی ڕاو بکەن. سەرباری ڕاوکردن ڕێکخراوێکی تایبەت بە ژینگە لە دەڤەری گرمیان هۆکارگەلێکی دیکە باستەم دەزانێت لە بەردەم فەرمانگەی ژینگەی گرمیان بۆ سەرکەوتنی پلانی ئامارکردنی باڵندە و ئاژەڵەکێوەکانی و دەڤەرە. دیارەوە خۆشکرە زۆربەی و باڵندە و ئاژەڵە کێوانی کە لە سوورەکەیمان زۆریان کۆچەرین و یان وەرزی دێنە ناوچەکە ئێمە ڕاستە کۆمەڵێک ئاژەڵی تایبەتی وەکو ئاسکۆوانی کە لە ناوچەکەمەیان ئەم بەڵام ئەو هەوڵی کادرێ بۆ ئەوەی بزان ڕێ ڕێژەیان چەنە هەوڵێکی باشە بە هیوام ئەو هەوڵە سەر بگرێ بەڵام من پێم وایە ئەو کارە کارێکی ئەستەما بەسەگەر بکرێ لە ناوچەکە ئێمە جۆر و ناو ناونشانی ئەو جۆر ئاژەڵ و باڵندانی کە لە ناوچەکەی ئێمان و سروشتی ناوچەکە ئێمە لەگەڵ ئەوانەیە ئەگونجێ ئەو ڕێژێ دیاری کرێ بۆی بزانێت ناوچەکەی ئێمە چ جۆرە باڵندەیەک چ زۆر ئاژەڵێک زیاتر ژینگەکەی لەبارە بۆی تای ئەژی و ئەگەر ێسایش نییە بتوانین هەوڵی جدی بدرێت بۆی بکرێت ئەم جۆرە باڵندە و ئاژەڵانە لە هەر شوێنێکی تری هەبن لەم ناوچەی ئێمە کۆ بکرێنەوە بکرێت و مەحمێکی تەبیعی بۆ ئەوەی بتوانین ئەم خەڵ سەردانیان بکە و هەم بۆ ژینگە و سروشتی ناوچەکەی ئێمە بێتە شوێنێکی لەبار و باشتر. لێرەوە لە ژینگەی گرمیانەوە پلانێک دانراوە بۆ ئەوەی ئاماری وردی باڵندە و ئاژەڵەکێوەکان بکرێ بەڵام چالاکوانانی بواری ژینگە و ڕۆژنامە نووسان و هاوڵاتیانی گوندەکان نایشارنەوە کە ڕاوکردن دەبێتە هۆکارێک بۆ قڕکردنی باڵندە و ئاژەڵەکێوەکان و ڕەنگەوەش لەمپەر بێ لە بەردەمە و پلانی بەڕێوەبەرایەتی ژینگەی گرمیان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گرمیان.